بەهۆی بوومەلەرزە وێرانکەرەکەی شەشی مانگی دووەوە بە تەنها لە سوریا زیاتر لە 5800 کەس گیانیان لەدەستدا و هەزاران کەسی بێ ماڵ و حاڵ کرد و لەگەڵ ئەوەی هەوڵی فریاگوزاریی گەورەی لێکەوتۆتەوە، بەڵام گەیشتنی هاوکارییەکان بۆ سوریا تەگەرەی زۆری تێکەوتووە. زۆرێک لە سورییەکان بەهۆی بوومەلەرزەکەوە ناچار بوون ماڵەکانیان جێبهێڵن و پەنا بۆ کامپەکان بەرن. دوای ئەوەی بوومەلەرزەکە ڕوویدا، ئێمە بەشێک بووین لەو خێزانانەی کە لە ژێر دار و پەردووەکانەوە هاتینە دەرەوە. ئێمە هاتینە ئێرە تا بژین. بە هیچ شێوەیەک کەلوپەل و جلوبەرگمان نییە. لە ژێر دار و پەردوودا کەلوپەلەکانمان لەدەستدا. ئێمە لەم کەمپەدا دەژین کە شیاو نییە کەمپ بێت و لەسەر ئەرزەکە دەژین. پێویستمان بە زۆر شت هەیە لەم کەمپەدا وەک تانکی ئاو. ئەمە کەمپێکی نزیک جەندەریسە لە سوریا کە میوانداری نزیکەی 400 خێزان دەکات. دانیشتوانەکەی هیوادارن تانکی ئاو و هاوکاری سەرەتایی وەربگرن بۆ ئەوەی یارمەتیدەر بن لە ئاسانکردنی ژیانیان لە کەمپەکەدا. وەک زۆرێک لە سورییەکان کە بەهۆی بومەلەرزەکەی بەهێزەکەوە ناچار بوون ماڵەکانیان جێبهێڵن و پەنا بۆ ئەم کامپە بەرن، ئەم پزیشکە دەڵێت، ڕزگاربووانی بوومەلەرزەکە ڕووبەڕووی بارودۆخێکی زۆر خراپ بوونەتەوە. فجأە ظهرت عبارە عن قریە. وەک گوندێکی گەورە وایە لە ژێر ئەم خێمانەدا کە تۆڕی ئاوەڕۆ یان ژێرخانی نییە کە بتوانێت مرۆڤ لە بەستەڵەک بپارێزێت. دوێنێ زۆر سار بوو، پلەی سەرما پێنج لە ژێر سفرەوە بوو. وتەبێژی نووسینگەی هەماهەنگی کاروباری مرۆیی نەتەوە یەکگرتووەکان ڕایگەیاندووە، تا ڕۆژی هەینی 143 بارهەڵگر و یارمەتییەکانی نەتەوە یەکگرتووەکان پەڕیونەتەوە بۆ باکووری ڕۆژئاوای سووریا کە لە ژێر دەستی یاخیبوواندایە و لەوەتەی ئۆپەراسیۆنەکانی هاوکاری لە نۆی مانگی دووەوە دەستی پێکردۆتەوە. شایان پاشا بۆ ڕاپۆرتی مەحموود حەسانۆ، دەنگی ئەمەریکا، واشنتن.